سڵاوتان لێبێ چۆنن باشن یەکەم ڕۆژی ڕەمەزانی پیرۆزتان پیرۆز بێ خێر و بەرەکەتی هێنابێ لەگەڵ خۆیان ڕزق و ڕۆزی باشی بۆ هەموو کەسێ نابێ لەگەڵ خۆیان ئەم ڕەمەزانە ئەم ڕەمەزانە شەوان لەگەڵ چاوانە هەندێک سەرتانە یەشێنین بەڵام بەخوا بابەتی باشمان لابێ ینی هەرچی ڕووی داوە لە ڕۆژەکە و هەرچی ڕووداوی گرنگ هەیە و ئەوەشی لە کاتی بەرنمەکەمانە ڕووەدا نایڵین لە دەستی ئێوە دەرچێت لە دەستی خۆمان و ئێوەش هەموویتان بۆ باسەکەین هەواڵی خۆشی تایە هەندێ جار هەواڵی ناخۆشی تایە گرنگ ئەوەیە هەواڵەکان بگاتە دەستیەوە چاوان چۆنی ڕەمەزانە پیرۆز بێ چۆن بوو ئەمڕۆ سپاس بۆ خوا ئەمڕۆ ڕۆژێکی زۆر زۆر باش بوو تەسەڕم ناکرد منەوە هەموو ڕێگەی ببڕم چونکە لە هەڵەبجە بووم و گەڕامەوە بە ڕۆژوو بووم بەڵام زۆر بە باشی تێپەڕی پولی نێژیم بۆ تۆ چۆن بوو زۆر باش بوو تۆ دایم کێشە برسیمە نازانم چی بەس لەگەڵ ڕەمەزان هیچ کێشەیەکم نامێنێ ئەرە وەڵا بەشکم ڕەمەزان درێژکەینەوە بۆ تۆ. ڕەمەزان زۆر زۆر خۆشە بەلامەوە و زۆر باش لەگەڵی ڕاتوم بۆیە هیچ گرفتێکم نابێ لەگەڵی شەڵا کەسمان گرفت دەست پێ بکەین دەست پێ بکەین دەستپێکی ڕەمەزان ئەمڕۆ بۆ خۆتان نەزانن شربەت و پێداویستی ڕەمەزان تر بەعام خورما و ترشیات و ئەمانە کڕیاریان زۆر زۆرە بۆیە یەکسەر لە هەموو شارەکان و بەتایبەتی لە سلێمانی و لە هەولێر سەرە گیرابوو هەم بۆ خورما هەم بۆ شربەت و هەم بۆ ترشیاتیش ئەمانە ئەو پێداویستیانن کە تر لەسەر سفرەوخوانی خێزانەکان دەبێ هەبێت بۆیە سەرەیەکی زۆر گیرا بوو بەر نەدەکەوتن لە سلێمانی لە کەلار بزەبت لە کەلار بۆ ترشیات و خورما سەرە گیرا بوو لە سلێمانی بۆ شەربەت شەربەتی مێوژ و شەربەت بە ئەنواع شەربەتەوە تۆم ئەمانە خۆی وانە وەڵا ئەگەر لە دەوام نەبم فریا بکەوم لە ماڵە دانیشم بە ئیسراحەتی خۆم بەڵام ئەگەر لە دەوام بم لە بەریش و کار زوو بە پەلە خورمایەک و ئاوێک بخۆ و ئیشەکانە بکەین جا دوای بە ئیسراحەت ڕۆین وەڵای من بڕیارێکم داوە گەر بیبەمە سەر لەبەرەوە تۆزە کێشم زیادی کردووە بۆیە بڕیارم داوە ئەو بەس خورماکە بەکاربێنم ئاخر ڕۆژی ڕەمەزان لێرە و پێتان ئەڵێم بزانم بڕیارەکەی باتە سەر یان نا ئەڵێ بەس خورما ئەخۆم شیرینی ناخۆم بڕیارم ماوە تا کۆتایی ڕەمەزان کێشی دابەزێنێ بزانین واکا یا وا ناکا. نا نا ئەوە بڕیارە هەر ئەمڕۆ هەواڵێکی ترمانە بوو چاوان هەڵوژە. وەکە زانین کە مانگی ڕەمەزان دەستی پێکردووە و لە یەکی سێوە ئینجا ئیتر لەم کاتەش وردە وردە سەوزە و میوە بەهاریەکان دەرەکەون یەکێک لەو میوە و سەوزانەی کە زۆر زۆر ئەخورێ لە بەهارا هەڵوژەی سەوزە ئەمڕۆ بۆ یەکەم جار ئیتر کەوتە بازارەوە هەڵوژە لە کاتێکە هەڵوژەی کوردیش نییە هەڵوژەی خۆماڵی نییە بەڵام ئەوەی کە جێگەی سەرنج بوو خەڵک زۆر سەرنجی خستبووە سەری یەک کیلۆ بە 300 هەزارە ئەمە لە کاتێکایە کە یەک قاپی بچووک بە 20 هەزارە کە سیانزە یانزە بۆ سیانزە دەنگ ئەگرێت و پەیامنێری 964 لە ناوبازاری سلێمانی ڕۆشتۆتە لای یەکێک لە سەوزە میوە فرۆشەکان و قسەی کردو بۆ 964 ئەڵێ کە ئەگەر خەڵک تۆزێک تەحەمول کا مانگێکی دی ئەو هەڵوژەی کە ئێستا یکڕن بە 300 هەزار مانگێکی تر بە 2000 و 3000 کیلۆ یەکڕن جا باسی ئەوە کات کە ئێستا زۆربەی خاتوونەکان ئەوانەی کە دووگیانن زۆر حەزیان لێت ئێمە پێڵێن بێزوی پێواکە نازانم ئەو خاتونانە ئۆکەی گەر ئەوان ئێستا داوای کەن و ئەوانە بەڵام ئەکرێت تۆزە دان بە خۆتانە بگرن ئەو پارە زۆرەی پێنێن مانگی کە نابا کیلۆ بە ئیتر ئەمە 2000 ڕستە چاوان گیان ئەو کەسە وتوێتی فرۆشیارە مڕۆ سیانزە کیلۆی هێناوە تەنیا دوو قاپی بچکۆلەی لێ ماوەتەوە هەمووی فرۆشتووە تۆ لەو بتا قاپێک تێکڕی وای من زۆر تاڵبی نیم بەڵام عافێتی ئەو کەسانە بێ کە ئەمڕۆ بەو نرخە گرانە کڕیویانە و خواردویانە. وردە وردە چینە ناو بابەتەکانی تر بارنەوە چاوان حەزەکەم ئاماژە بەوە بکەم ئاپی قەرار کە لە هەردوو سیستەمی ئەندرۆید و iOS یش بەردەستە ئاپی قەرار لە ینی بۆ 964 وەرچەرخانێکی گەورە بوو کە خەڵک لە ڕێگەیەوە ڕاپرسیەکی ئێجگار زۆری تیادانرێت ڕۆژانە دەتوانن ڕێی خۆتانی تیا دەرببڕن بە چەندین شێوە ئەگەر بە لایکێکیش بێ یان comment بنووسی تۆ توانی ڕێی خۆت دەربڕی و کەسیش ڕاکەی تۆ نابینێت یەکێک لە ڕاپرسیەکانی ئەمڕۆ کە جێی جەدەل بووە لە چەند ڕۆژی ڕابردوودا دایناوە کێشەی کورد بە چەک چارەسەر ناکرێت ئەبێت ڕە چۆن بێت ئەوەی کە لەسەر شاشەکە دەردەکەوێت و ئێوە دەیبینن ینی لە ئەپی قەرارەوە ئەمڕۆم ڕاپرسێدانرابوو ئێمە هەوڵدەدەین لە کۆتایی بەرنمەکە ئەو کەسانشی کە ڕێی خۆیان لەسەرداوە بە نسبە ئایا بە دڵیانە ڕێک قسەکە وایە یان کۆمێنتیان هەبووە لەسەری یاخود نەخێر وا نییە هەمووی دەستنیشان ئەکرێت لە ئاپەکەیا و دیاری دەکرێت بە نسبە چەندێک دەنگی داوە چەندێک قسەی کردووە لەسەری و دەتوانی هاوڕێیەکی خۆتیش بانگێشتکەی بۆ گفتوگۆکردن ئەمە لە کاتێکدا لەم ئەپا چاوان یعنی کەس نازانێت تۆ ڕەئت داوە کەس تۆ نابینێت تەنیا ئەوەیە کە خۆت ڕێی خۆت لەسەر ئەو بابەتەی قەرار دەر دەبڕی لە کۆتایی بەرنمەکە ئەوەی کە ئەم شەو کێشەی کورد بە چەک چارەسەر ناکرێت چەند کەس ڕێی خۆی داوە لەسەری و لەگەڵی بووە یا لەگەڵی نەبووە یان کۆمێنتی نووسیوە بۆتان دەخەینە ڕوو بابەتی خوێن بەخشینمانە. توانا هەر لەسەر ڕەمەزان لە ڕەمەزانە زۆربەی سیستمی ئیشوکارە گۆڕێت و زۆربەی کەس ژیانی شێوازی ژیانکردنی ئەگۆڕێت و ئەمڕۆ سنتەری خوێن لە ڕانیە ئاگادارێکی بڵاو کردووەتەوە کە لەمە و دوا لە ڕمانگی ڕەمەزانە خوێن ئەو کەسانەی کە خوێن ئەبەخشن ئیتر خوێنیان لێ وەرناگیرێ بە ڕۆژدا بەڵکو لە دوای بەربانگەوە تا سەعات دە و نیوی شەو دەتوانن خوێنیان لێ وەربگیرێت و بەڕێبەری ئەو سەنتەرە قسەی بۆ 964 کردووە و ئەڵێ کە لەبەر ئەوەی ئەو کەسانی کە خوێن ئەبەخشن پێویستە خواردنی باشیان خواردبێ لەبەرەوەی کاتێک کە خوێنیان لێ وەرەگیرێ فشاری خوێنیان دانەبەزێت نەک کیسەی خوێنیان لێوەگرن و کیسیان تێکەنەوە بەڵام خوێن بەخشین و خوێن وەرگتن لێ بە دوو شێوازە ئەو کەسانی کە خوێن وەرەگرن 24 سعات ئەو جێگەی بۆ ئەوان کراوە و دەتوان هەر کاتێک پێویستیان پێ بێ بڕۆن خوێن وەربگرن بەڵام ئەوانەی کە خوێنە بەخشن پێویستە لە دوای بەربانگ تا کاژمێر دە و نیوی شەو سەردانی ئەو سنتەرە بکەن و لەوێ خوێن ببەخشن. ڕوونکردنەوەیەکی تریشی داوە یعنی ئەگەر ڕەمەزان نەبێ ئەو سنتەری خوێن لێوەرگرتنە یان خوێن بەخشینە دەتوانن لە هەشتی بەیانی تا هەشت و نیو خوێن وەرگرن بەڵام ئێستا بەوەی ڕەمەزانەوە خۆتان نەزانن ینی زۆرێک لە شوێنەکانی تریش شوکاریان دەکەوێتە شەوە ئێرش وەکو سنتەری خوێن وەرگتن شەوان کە نانی خوارد و کەسێک کەوێ خوێن بدات تێر و پڕی خوارد وەزعی جەستەی هاتەوە سەرخۆی ئەو کاتە دەتوانێت بڕات خوێنەکەی خۆی بدات. ئەوەی بەرنامەکەی تۆ من تۆش کەوتۆتە شەوە هەر خوێن نیە خۆ وەڵا خوێنێ ناڵێم هەموو شتێک کەوتۆتە شەوە ئێستا ئێمە بەرنامەکەمان سەرەتا بە ڕۆژ بکەین بەڵام تر لە بەرەوەی کە وتمان ئینێرژیمان باش نییە و زەمان باش نییە و زۆربەی ڕووداوەکانی شەکەوێتە شەوە وتمان ئێمەش بە شەو پرۆگرام بە شەو باشترین کاتە ئێستا ئێستا کات کاتی شەوە ئەمە ڕیکلامە بۆ شەو بابەتی ترمان زۆر زۆر ماوە چاوان ڕووداوێکی ناخۆش ڕوویدا دوێنێ، ئەمەوێ ئاماژەی پێ بکەم شەش شاخەوان لە بانە لە یەکێک لە شاخەکان چیاکانی بانە ڕۆشتبوون بۆ شاخەوانی بەڵام هەرسی بەفر ئەوەی پێی دەوترێت ڕەنووی بەفر بەسەریانە کەوتووە بەداخەوە هەر شەشەکەیان گیانیان لە دەستدا بوو دەست بە جێدوانیان ئەو کاتە دۆزرانەوە و ئەمڕۆ چوارەکەی تریش دۆزرانەوە هێنرانەوە بۆ بانە لەوێ بە خاک سپێردران. ئاپۆرایەکی زۆری جەماوەر لە پێشوازی تەرمەکەیانا بۆ ئەوەی کە لە دیمەنەکانا ئەیبینن شاری بانەی ڕۆژهەڵاتی کوردستانە، خەڵکێکی ئێجگار زۆر تا چاوبڕکە لەگەڵ تەرمەکانیانان و ئەم ئێوارە بە خاک سپێردران. ئەوەی لە دیمەنەکانا دەبینرێت یانی کەشوهەوا زۆر زۆر ساردە و بەفر بە چیاکانەوە دەبینرێت و وردە وردە بەفر و بارانیش ئاوا تێی کردبوو لە کاتی مەراسیمەکەدا بەڵام خەڵکێکی زۆر لە پێشوازی تەرمەکانیانە ئامادە بوون لە بانە وەکێک بە یەکێک لە ڕووداوە پاساویەکانی دوێنێ ڕۆژهەڵاتی کوردستان دانرا و کاردانەوەی زۆریشی لە میدیاکانی ئێران و لای خۆشمان لێ کەوتەوە تەرمی هەر شەش کەسەکە ئەم ئێوارە لە بانەی ڕۆژهەڵاتی کوردستان بە خاک سپێردران. ئەوەی کە بینیتان ئەو مەراسیمە بوو کە هێنانە خوارەوەی ئەو تەرمیە و شاخەوانانە بوو لە بانە بە خاک سپێردران بابەتێکی تریش کە ئەمیش هەر پەیوەندی بە ڕەمەزانەوە دراوێ با ئاماژە بەمەش بکەم ڕێگرتم تۆ خۆت ینی هونەرمەندی هونەرمەند و ژیانی خۆش مەحاڵ درامای مەعاوێ باسەکەم تۆ شەتوانی دوای ڕێی خۆتی لەسەر دەربڕی درامای مەعاوێ یەکێکە لە دراما هاوبەشە عەرەبیەکان کە مسیکەیەوە بۆ سێ ساڵە چێت کاری وێنەگرتنی دەستی پێکردبوو و پارەیەکی یەجگار زۆری تێچبوو کە 100 ملیۆن دۆلار بوو بەڵام کێشەی ئەم دراماوەیە ئەوەیە کە ئەم ڕەمەزانە نایەڵن لە عێراقا پەخش بکرێت. دەستەی ڕاگەیاندن و پەیوەندەکانی عێراق ڕاگەیەنراوی بڵاوکردەوە دەڵێت ئەم درامایە کە کەناڵی MBC پەخشی دەکات نایەڵین پەخشی کەن و دەبێت کەناڵەکەش لە ئێمە تێبگەن بەوەی کە ئەم درامایە ڕەنگە ببێتە هۆی ئەوەی کە شەڕی تایفی ناکۆکی تایفی و دووبەرەکی لێ بکەوێتەوە بۆیە باشتر وایە کە ئەم درامایە لە عێراق نمایش نەکرێت کەناڵی MBC سعودی وەکو بەرەمێنەری دراماکە کاری کردووە قرار بوو کە پەخش بکرێت بەڵامەوە تا دەستی ڕاگەیاندنی و پەیوەندەکانی عێراق دەڵێت پەخش ناکرێت ئێستا با پرۆمۆی دراماکە ببینی دواتر زیاتر قسەی لەسەر دەکەین. كل سادات قريش هنا من أجلك يا ثمرة قلبي معاوية لقد أوتيت فضلا عظيما بأن تكون كاتبا للوحي هل أصابك سحر محمد؟ ولم لا يكون حقا من عبد الله أمير المؤمنين عمر بن الخطاب إلى معاوية بن أبي سفيان حلمي منعقد بحلم هذه الأمة وغايتي صارت غاية هذا الدين الذي يعلو فەرموو ئەوەی کە بینیتان پرۆمۆی درامای معاویە بوو کە ئامادەکارێکی زۆر زۆر باشی بۆ کراوە ئەگەر ببینن ئەو دراما مێژویانە کە کاری لەسەرەکە توانا تێچوویەکی زۆر زۆری ئەوێ خۆ ئامادەکارێکی زۆر زۆر باشی ئەوێ و ئەو location انە ئەو جلو بەرگانە پێویستە هەمووی ئەو سەردەمە بێ بهێنرێتەوە هەتا کارێک نەکی لەو کارانە بۆ ئەشیایەکی بچووک نازانی چەندێک پێویستت پێێتی چەندێک گرنگە بەڵام من هەمیشە ئەڵێم بۆ کارێکی هونەری پێش ئەوەی کە کارەکە هەڵبژێری پێویستە بیرۆکەی کارەکە دەستنیشانت کە کردووە بزانی چەند لەگەڵ کۆمەلگاکە تا گونجێت تا چەند ئەم ئیشە لەلایەن کۆمەلگاکەسەوە قوبول ئەکرێ و هەتا چەند ڕنگدانەوەی لەسەر کۆمەلگاکە تەبێت ئەم درامایەژێکێک لەوانەی کە حکوومەت عێراق لەوە ترسێت کە کاردانەوەی خراپ بێ بۆ سەر کۆمەلگا و لەبەر ئەوەی کە شەڕی مەزهبی و تایفی دروست بێ لەبەر ئەوەیە کە ئەیەوێ ئەم درامایە ڕابگرێت و ئەژڵێت ئەگەر بێجگە لە عێراق لە هەر شوێنێکی تریش ئەم درامایە پەخش بکرێت ببێتە هۆکاری ئاژاوە و شەڕ و دووبەرەکی ئێمە ڕێکاری یاسایی ئەگرینە بەر. بەڵێ بەڵێ حەتمەن ئەو هۆشداری داوە دەستەی ڕاگەیاندن و پەیوەندیەکانی عێراق بەڵام ئەمە مەحاڵە ینی پێی کۆنتترۆل بکرێت لەبەرەوە وەکو وتم ئەمە درامایەکی هاوبەشی عەربیە و تێچوویەکی زۆری هەبووە و درامایەکی مێژوویە حتمما کار لەسەر ئەوە کراوە کە چۆن ڕووداوەکانی ناو ئەم درامایە بگوازنەوە و کاردانەوەکانیش حتمما حسابی بۆ کراوە بەڵام وڵاتێکی وەکو عێراق کە خۆی تا ڕادەیەک وڵاتێکی مەزەبیە و شیعی تیاژی شیعە مەزەبی تیاژی سونە مەزەبی تیاژی و مەزەبەکانی تریش هەر لە عێراقا بوونی ئەمەی پێ کۆنتترۆل ناکرێ لەبەر ئەوەی کە چەندین وڵاتی دیکە ئامادەیە کە دراماکە پەخش بکات و ئاشنای بکات بە بینەری ئەو درامایە بۆیە نازانم دوای ئەوە چۆن عێراق مامەڵە لەگەڵم درامایە دەکات گرنگەوەی ئێستا بڕیارەکەی داوە کە لێرە قەدەغە بکرێت و بینەری لێ بێبەش بکات جاواز لە دراما بێنی بینەوە سەر کەشوهەوا کەشوهەوا وڵای ئەوە چەند ڕۆژێکە ڕەمەزان یعنی چەند ڕۆژێکە سەرمایەکی زۆر تند هەیە ئەوە ڕەمەزانیش ئەمڕۆ هات سەرماکە تۆزێ خەفیفتر بێ باشتر بێ ئەرەوەڵا بەڵام ئەوەی باشە یانی لە ڕەمەزانە خەڵک زۆر خەمی گەرمایەتی بەڵام ئێستا کەشەکەی زۆر زۆر باش و لەبارە بۆ ڕەمەزان چونکە فێنکە ئارەقناکەی من لەگەڵ برادەرێکا قسەمە کرد باسی ئەومانە کرد وتم وەڵایی ڕەمەزان خۆشە ئاوا کەش سار بێت و ینی تینوو نابێ وتی وەڵی کێشەیە زۆر سار بێ بۆ وتی برسیتەکە ئەمە ئیستا چی بکەین وەڵا برسێتەکە بار حاڵتونێتەکە زۆر خەڵک هاوارەتی و لەبەر ئێمەش زۆر کە زۆر قساکەین و ئەوانە تینوتێکە زۆر کێشەمان هەیە لەگەڵی بەس من بارحاڵ پێم باشە سار بێ ساردەکە زۆر زۆر باشترە لە برسێت کەشەوەش ئاماژەی بەوە کردووە کە کەشوهەوا زۆر خۆشە بێ و بارانی باشی تێکەوێ ئەوەی کە من لەگەڵ کەشناسێکا قسەم کردو لەسەر کەشوهەوای کۆی مانگی ڕەمەزان دەڵێت بارانێکی زۆر لە ڕەمەزانە دەبارێت و لە مانگی چواریشا بە هەمان شێوە بەڵام ئەوەی کە من بەسەتە بۆ قسەی لەسەرەکەی با من ئەوەی کە قسەم کردووە لەگەڵ ئەو کەشناسەیە بیگوازمەوە بۆ بینەران کاتە تۆ قسەکانی خۆ بکە بارانی باشە بارێ یعنی ئەمە مژدانە بوو لە مانگی ڕەمەزانە و کەشوهەوای جێگیرە بێ و سەرما توندەی کە هەبوو. کۆتایی پێدێت بەڵام کەشوهەوایەکی جێگیری خۆش و کوردەواری واتەنی چێی ئەبێ چێی دیارە ئەم کەشە بۆ ڕەمەزان خوا دایناوە ڕۆژوو بگریت و نە تینوو بێ و نە برسی و نە ماندوێتی و ئەوانە هیوادارم ڕەمەزانەکە بە خۆشی بە کەشێکی جێگیر و خۆش بەڕێ بکەین ئێستا بە خۆ قسە بکە هیچ هێشتەوە من چی بڵێم ئێستا با ماوە چی ماوە باسی بەیانی بکە بەیانی وەڵی جەماعەت هیچی نێشتەوە بۆ من بەسەوە ناڵێم کە ئیشەڵا باین جەو خۆشە بێ ئەوەنەشی کە کاک توانا قسەی لەگەڵ ئەو کەشناسە کردووە و ئەوەی کە کەشناس بڵاویان کردوێتەوە کە سبینە یەک دوو دەرەجە پلەی گەرما بەرزتر ئەبێتەوە بەڵام ئەوە نییە کە بڵێ گەرمە بێتەوانە جەو هەر فێن کە بێ و لە هەنێ شوێن پەڵە هەور هەیە و ئەوانە بەڵام بە کۆی گشتی جەوێکی فێنک و خۆشە بێ بۆمان. زۆر باش بەخوا قسە ناکەی خۆم قساکەم کاکە نایڵێ مەجال من دایم کێشم لەگەڵ ئەمە هەیە کە کەوتە سەر بابەتەی تر ئەڕوا سەیری یاریەکەیت وەڵا ئەرەوەڵا ماوەیەکی زۆر دابڕام بەڵام ئێستا سەیری یاری باش ینی متابعێکی باش ئەرەوەڵا ئەزانم هەر ئەو نازانی کە ڕیاڵ مەدرید گۆڵەکە هاوارەکە یەڵا هەموو بەجارێ لاکەینەوە لە بەرەی توانا هاواری کرد ماشەڵڵا هاواری هاوار نییە لەگەڵ یاریگای نەورۆز و یانەی نەورۆزا بینە چۆنە وەڵایی ئەوەی کە ماوە متابعەم کرد بێ ینی متابعی خولی ناوخۆیی ناکەم لە ڕاستیا بەڵام ئەوەی کە جێگەی سەرنج بووە بۆ هەمووان بۆ بۆ منیش یاریگای نەورۆز هاندەرەکەیەتی یانی هەر کە یاری تیا بێ هاندەرێکی زۆر لە سلێمانی وایان کردووە تر ئەوە نییە بڵێ ئاگام لە خولی ناوخۆیی نییە و نازانم چی بێ ئاگات لێ بێ. چاوتە چێتە سەری بەڕاستی هەر ئەرنا لە میدیا عەرەبیەکانیش ئەنجام متابعەم کردو کە باسی ئەو یاریگایە و هاندەرەکان کراوە کە چی بە جۆش و خرۆشەوە ڕوو دەکەنەوە بەڵام گرفتیشی دروست کردووە من حەزەکەم تۆ باسی ئەوە بکەیت. شکر حەزی کردم باسی شتێ بکەم الحمدلله ڕێگەیە یاریگەی نەورۆز ئەو ڕۆژانەی کە لە ناو یاریگای نەورۆز یاری هەبێت و یانی نەورۆز یاری هەبێ کێشە و گرفتێکی زۆر زۆر بۆ هاوڵاتیان دروست دەکات لەبەر ئەوەی ئەو شوێنە تا ئێستا گەراجینی ئەو یاریگایە و خەڵک سیارەکانیان لەسەر جادە ڕاگرن ئەگەر لە کە داخڵی سلێمانیە بیت لە ڕاپەڕینەوە چیت بەرە و ناو سلێمانی لای ماجدی مۆڵەوە و ئەگەر ئەو قەرەباڵەخێ ببینی دواتر ڤیتێکمان ئەمە دەکردەوە چینە لای دوای قسەکانی من وەکو خۆیان باسیەکەن لە ناو سلێمانی ئاڵی ئاهەنگ و ئاپۆڕایەکی زۆر زۆر گەورە هەیە و لەو سەرەوە ڕێگەی بەکرەجۆش بە هەمان شێوە قەرەباڵەخێکی زۆر زۆری تیا دروست بووە لەسەر ئەم بابەتە پەیامنێرمان دیلان لە سلێمانی چەند ڕۆژێک لەمەوبەر ڤیتێکی ئامادە کردو با پێکەوە بیبینین. دیمەنی هاتنی هاندەرانی نەورۆزە بۆ پشتیوانی یانە دڵخوازەکەیان. ئێستا نەورۆز و هاندەرەکانی بوونەتە چیرۆکی عاشقێکی دانەبڕاو. ئەو ڕۆژەی یانەی نەورۆز یاری هەبێت، سلێمانی دەڵێی لە ئاهەنگ و کەرنەڤاڵێکی گەورەدایە. هەزاران کەس ڕوویان لە یاریگاکە ناوە و دەیانەوێت پشتیوانی یانەکەیان بکەن. ئەو یانەیەی بۆتە ژمارە یەک لە سلێمانی و یەکێک لە ژمارە قورسەکانی کوردستان و عێراق. پرۆسەی چوون و گەڕانەوە بۆ بینینی یارییەکانی نەورۆز بووەتە کارێکی زەحمەت. هەموو جارێک شەقامەکانی دەوروبەری یاریگا بەهۆی قەرەباڵغییەوە دەخنکێن و سەرئێشە بۆ خەڵک و هاندەران دروست دەکات. یاریگای نەورۆز لە گەڕەکی بەکرەجۆی شاری سلێمانییە. ئەمڕۆش وەک جارەکانی دیکە هاندەرانی نەورۆز بە هەمان ناڕەحەتی گەیشتنەوە یاریگاکە و گەڕانەوە. من دوو سێ ساڵەوە جموری نەورۆزم سارەکەم لە دووریشەوە دانا لای بانزیخانەکە دانا لەو سەر تقریبا دە دەقە چارەکی ڕێ بە پێ وڵای زۆر دروستە بێت داواکارین لە حکومت ئەو ڕێبەتەوە لەم خەڵکە بزانە چۆن سارە ڕاگرێت چۆن سارە ڕاناگرێت جادەکان زۆرە گیرێ لە حازمان. جارێ ئەوە سەعاتمان پێچووە تا بگەین دوای یاری بە سەعات ئینجا گەشتوینەتە ماڵەوە برادەرم ئەو دۆدی سەعات و نیوشمان پێچوو ئێمە بە حوکمی ئۆتومبێلەکە دوورتر دارین بڵێین زووتر ئەگەین ئۆتومبێلەکە و دەرەچین ئەینا چواردەوری یاریگا زۆر زۆر قەڵەباڵغە تەبعەن ئەبێ چارەسەر کرێ ئەمە چونکە وەخت زۆر قەڵەباڵغە ئێرە بەڕاستی یانی لۆدێکی زۆر زۆری لەسەرە ئێرە هاندەرێکی زۆر زۆری لەسەرە و ئەگەر بشکرێت یاریگا فراوانتر کرێت ئا بکرێ بە دوو قات یا هەشتێکی بکرێ چونکە بەڕاستی نەویانی نەورۆز جێی خۆی لە دڵی هەموو هەندەران ئەکرێت و بە تایبەتی خەڵکی شاری سلێمانی. وەڵاهی زوو یەین ئێمە لە یەکەوە ئەبێ زووتر بێین لەبەرئەوەی شوێنی گەراج نیە شوێنی سەیارە نیە لەسەر جادەکە سەیارەمان ڕاگرتووە بە پێ یین لەبەرئەوەی کێشەمان بۆ دروست ئەبێت لە کاتی ئەوەیا بە پێ یین مەجبورین بە سەیارە نەیین یان سەیارەکان ڕاگرین. وەڵایی ئەوە تەقریبەن 20 دەقە بە ڕێگاوەین ئۆتۆمبێلەکانمان لای دۆدرمەکەوە لەسەر جادەی بەکرەجۆ لەوێ ڕاگرین و بە پێین. هاندەرانی یانەکە چاویان لەوەیە شارەوانی و هاتوچۆ چارەیەکیان بۆ بدۆزێتەوە، بەڵام پێناچێت ئەوانیش هیچیان پێبکرێت، چونکە دەڵێن شوێنی یاریگاکە لەبار نییە و ئەوە هەموو هۆکاری کێشەکەیە. لەو ماستەر پلانەیا ئەو شوێنە مەلعەب نییە، ئێمە تەبعەن دژی ئەوە نین، نا بە عەکسەوە ئێمە خۆمان بە دەر لەوەی پێش ئەوەی یاری تیا بکرێت ئێمە داوامان کردووە لە مرور داوامان لە تیمی تایبەت کردووە لەگەڵ یەکەم یارییا هەستمان کرد کە ئەو ناوە هەر کاتی خۆشی لیژنەکە کە هاتووە لە بەغاوە پێیان وتوون وتویانە ئەم شوێنە شوێنی یا پارکینی نییە ئەمە بە غەڵەتە بوایە شوێنی پارکینی بۆ بکرایە ئەگەر ببێ بە نستاندارد ئەبێ کۆمەڵێ چالاکی تری بۆ زیا بکرێت هاتین بە حساب زیا بکرێت شوێنەکە بەڵام سەیرمان کرد خۆی ئەسڵەن یاریگاکە لەسەر موڵکی بەلەدی دروست نەکراوە لەسەر موڵکی هاوڵاتیە. تازە وەک دەڵێن کار لە کار ترازاوە، شارەوانی دەیەوێت هەرچی کردووە شتێکیان بۆ بکات. شوێنە یاریگا نیە بەڵام لەگەڵیا ئێمە بێ حەلی کەین ئەوەی پەیوەندی بە شارەوانیەوە هەبێت ئێمە بەردەوام حەملەی گەورەی پاککردنەوەی خۆڵ و خاشاکی ئەو مەنتیقەیە ئەکەین و بیر لەوە ئەکەینەوە چۆن چارەسەری کەین لەبەرئەوەی یەک دنیا ڕێکاری پێویستە یەعنی من وەکو حکومی قسە ئەکەم من وەکو کەسێکی سیاسی قسە ناکەم وەکو کەسێکی حکومی ئەم پرسیارە لە من ئەکەی ئەمە وەڵامەکەی منە زۆربەی زۆری خەڵک پێی خۆشە هەر شتێ لە خزمەتی خەڵکا بێ و خۆشگوزەرانی خەڵکە و خۆشحاڵی خەڵکا بێ ئێمە پاڵپشت و پشتیوانین بەڵام تۆ ئەبێ بەپێی ڕێکاری یاسایی مامەڵە لەگەڵ دۆسێکا بکەی و ئێستا لە بەدواداچووناین لە دراسەکردناین لە تەواوی بۆی پاکێجێکی ڕێک و پێک حازر کەین. هەرچەندە ئەمە حاڵی هاندەرانی نەورۆزە، بەڵام ئەنجامەکەی ئەمڕۆ ئەو زەحمەتییەی لەبیر بردنەوە، نەورۆز لە یانەی حسێنی بردەوە و گەیشتە قۆناغی هەشتی جامی عێراق. شارەوانی سلێمانی دەڵێت، شوێنی یاریگای نێودەوڵەتی نەورۆز بەشێکی سەوزایی بووە و بەشێکی دیکەی موڵکی ژووری بازرگانی بووە، بەڵام لەسەر ئەم بابەتە بەرپرسانی یانەی نەورۆز ئامادە نەبوون هیچ قسەیە لەسەری بکەن و هیچ وەڵامێکیان نەبوو لەسەر وەستاندنی کارەکانیان لەم یاریگایەدا. بەڵام ئەمە کێشەی هاوڵاتیان چارە ناکات و لۆد و قەرەباڵغی لە کاتی بەڕێوەچوونی هەر یارییەکدا بەردەوام لە زیادبووندایە. دیلان محەمەد جەزا، سۆشیال. مادام هەر باسی سلێمانیمان کرد با یەکەم ڕۆژی ڕەمەزان ئێوە خۆتان ئەزانن بەخوا زۆر خۆشیشە یانی جەوی سەوەڵەکەی سلێمانی ئیسکانی هەولێر و زۆرێک لە شار و شارۆچکەکان یانی شوێنێکیان هەیە بە تایبەت لە ڕەمەزانە ئەجواکە بە تەواوەتی چاوان ئەگۆڕێت ڕەمەزانیانە وەردەگرێت ینی بەڵام سلێمانی لە سەوەڵەکە ینی قەرەباڵغترە بێ خۆشترە بێ خەڵکێکی زۆر تا درەنگ دەمێننەوە لەبەر ئەوە ئێستا ئەمەوێ بچمە لای دیلان لە سلێمانی و پامنێرمان لەگەڵمان دەگەی بزان ئەجوایی سەوەڵەکە هیچ گۆڕانکاریکی لە چاو دوێنێ شەوە کە ئەم شەو یەکەم شەوی ڕەمەزانە وەرگرتووە دیلان سڵاوت لێ بێت جەوی سەوەڵەکە چۆنە لە ڕەمەزانە؟ بەڵێ توانا من ئێستا لە سەهۆڵەکەم هاوڵاتیان دوای بەربانگ سەردانی ئەم شەقامە دەکەن بۆ ئەوەی کە کاتێک لەگەڵ هاوڕێکانیان بەسەر بەرن لەگەڵ کەسە خۆشەویستەکانیان بەسەر بەرن سروشتی سەوەڵەکە بەو شێوازەیە کە هاوڵاتیان دوای بەربانگ دێنە ئێرە تاکو درەنگانی شەو لێرە دەمێننەوە بەڵام ئەمساڵ بەهۆی ئەوەی کە سارد و سەرمایە سەرمایەکی زۆرە لە سلێمانی و لە ڕۆژانی ڕابردوودا بەفر باریوە لە سلێمانی و ئەمە وای کردووە کە هاوڵاتیان کەمتر بێنە سەر ئەم شەقامە. ئەگەر هاوکارم وێنەکان بگوێزێتەوە کە وردە وردە جموجۆڵ دروست دەبێت لە شەقامەکەدا، وردە وردە هاوڵاتیان دێنە دەرەوە بۆ ئەوەی کە کات لەگەڵ کەسە ئازیزەکانیان بەسەر بەرن، بۆ ئەوەی کە بێن قاوەیە بخۆنەوە، چا بخۆنەوە یا شیرینی، شێلم، پاقلەی سوورەکراو و چەندان شتی دیکە. سروشتی ئەم شەقامە بەو شێوازەیە کە بەردەوام جموجۆڵی تێدایە لە لە ئێوارەوە هەتاوەکو شەوێکی درەنگ هاوڵاتیان لێرە دەمێننەوە بە تایبەت لە شەوانی ڕەمەزاندا هەتاوەکو دوو سێی شەو هەتاو نزیکی پارشێویش هاوڵاتیان لەسەر ئەم شەقامە دەمێننەوە لەگەڵ هاوڕێ نزیکەکانیان لەگەڵ کەسە خۆشەویستەکانیانە دەیانەوێت کاتێک بەسەر بەرن بۆ ئەوەی کە بتوانن کاتەکانیان بەسەر لەوەی لە ڕۆژ لە ڕۆژدا بە ڕۆژوو دەبن بۆیە لە شەواندا دێنە ئەم شەقامە و یاخود ئەوەیە کە یانەوە چایەک دەخۆنەوە یا چەرەسێ دەخۆن یا دەچنە چاخانەکان یا ئەو قاوەخانانی کە لەسەر شەقامە هەیە بەڵام ئەمساڵ بەهۆی سەرماوە ئەو جموجۆڵەی ساڵانی پێوە دیار نییە لەبەرئەوەی کە ساردترە کەشەکەی، ئەمە وای کردووە کە هاوڵاتیان کەمتر بێنە ئێرە زیاتر ڕووبکەنە کافتریاکان، بەڵام بێ هاوڵاتی نابێ، بێ ئەو کەسانە نابێ کە شەوانە دانیشن لێرە، ئەمە وای کردووە کە ئەم شەقامە زیندوو بێ. جا لەم شەقامەیە شتێک هەیە کە بە دوای سەری کوێرەماریشا بگەڕێی دەستەیەکەوێ لە هەموو شتێک بوونی هەیە لە بابەتەکانی جوانکاری و سەعات و چەندان شتی دیکە کە لەم شەقامە هەیە کە نرخەکانیش هەرزانە لەبەرێک لەبەر لەگەڵ دۆخی دارایی هاوڵاتیاندا بگونجێت کە نرخەکان لێرە هەرزانن بۆیە هاوڵاتیەکی زۆر سەردانی ئێرە ئەکات جا خواردەمەنیەکان کە لەم شەقامە بوونی هەیە لە خواردنی کوردەواری لە لەفە لە شاورمە و لە چەندانی دیکە توانا ئەوەی کە هەیە ئەمە دوکانێکی شەربەتە لێرە کە بەردەوام شەربەتی هەناریان هەیە هەنارەکانیان زۆر زۆر بە جوانی داناوە ئەمە وای کردووە کە هاوڵاتیان بەردەوام بێن بۆ خواردنی شەربەتی هەنار ئەمە دیمەنەکانی ئێستای شەقامی سەوەڵەکەیە لە شاری سلێمانی کە هاوڵاتیان دوای بەربانگ دێن و سەردانی ئەم شەقامە دەکەن بۆی کە کاتێکی خۆش لەگەڵ کەسە خۆشەویستەکانیان بەسەر بەرن و چایەکیش بخۆنەوە. بەڵێ توانا گەڕێمەوە لای سپاست دەکەم دیلان سپاس هیوای کات و جەوێکی خۆش بۆ تۆش لە سەوەڵەکەوە خۆش بوو چاوان سەوەڵەکە بەڕاست. ماوەیەکی زۆر لە سلێمانی ژیای دیلانیش لە سەهۆڵەکە چیت بیرکەوتەوە تۆ چیت دەکرد لەوێ بۆ ڕەمەزانان جا من بەرنامەی خۆم هەبوو لە ڕەمەزانانە بۆ سەوەڵەکە زۆربەی جار دەوامم یعنی ئیشکارم شەوان نەبوو لە ڕەمەزانە بەرنامەی تیڤڵێ ینی کە ئەچوومە سەوەڵەکە وەجباتم هەبوو ینی وەجبەیەک یاریمانە کرد تر هەر نوع یاریەک لە سەوەڵەکە لای ئەوان تەواوە بووم بۆ چاخانە و قسەکردن و دەمەتەقێ و چاخواردنەوە ئەوانە لای ئەوان تەواو بوومە چوینە سەرەوە بەرەو حەسیب ساڵح و پیاسەکردن و ئەوانە یعنی هەموو کاتەکەمان تا درەنگانی شەو ئاوا بەسەرە بە بەڕاستی. توانا خاڵی هاوبەشی بەینی تۆ و دیلان چیە پێم بڵێ؟ من و دیلان؟ بەڵێ. وەڵایی مەگەر قسە زۆر کردن. ڕقیان لە قسەیە هەردووکیان جا نەگبەتیەکەم منم کە کەوتمەتە بەینی توانا و دیلانەوە ئەمشەو یعنی مەجالی من نایەن. لەگەڵ یەک شتی دیلانم یعنی بەدڵە جگە لەوەی زرک و زرنگە یعنی قسەش ئەکا باشە قسەی باشەکە و پەیامنێرەکانی تریشمان بە دڵنیاییەوە لە گەیاندنی پەیام و هەواڵەکانیانە حەلیان نییە. 964یش من حەزەکەم ئاماژە بەوە بکەم بەڕاستی چاوان بۆ پەیامنێرانەوە ماوە پەیامنێرەکانمان ئەوە نییە بە دەمی خۆمان نەبێت کە وەسفیانەکەین حەلیان نییە هەر هەواڵێک ئەوە بێ شایەتیەوە بدەن لە هەر کوچە و کۆڵانێکەوە لە زاخۆ تا خانەقین ڕوو ئەدا دەم و دەس ئەیگەیەنن و بینەر تاوەکو ئێستا لێمان ڕازیە هیوادارم ئەوانیش سارد نەبنەوە لەم ڕەمەزانە خۆیان گرج و گۆڵتر بکەن و توانا بە حوکمی کە ڕۆژانە ئێمە لەگەڵ ڕاگەیاندنکار و ڕۆژنامەنووسەکانین زۆربەی کات پێمان ئەڵێن ئەڵێ وەڵا کاکە ئەوانەی بە پەیامنێرەکانی ئێوە ئەکرێ ئێمە پێمان ناکرێ گەر نا حەزەکەین بین لەگەڵتانا ئیش کەین شەش بستۆنن پەیامنێرەکانمان ماشەڵڵا ماشەڵڵایان لێبێ هەر بژین ئینجا هەر لەسەر مەوزوعی پەیامنێرەکانمان ئەمڕۆ میلاد لە کەلار مەنتیقی خۆتە بەڵێ ئەمڕۆ میلاد لە کەلار بابەتێکی زۆر زۆر جوانی بۆ ئێمە ناردبوو و توانیبووی زۆر بە باشی ئیشی لەسەر بکە ئەویش ئەوەیە کە دوێنێ کە لە سەرێک دۆزراوەتەوە لە گوندی عیسایی لەگەڵ چەند پارچە ئێسکێک وا بڵاوکرابوویەوە کە ئەمە تەرمێکە لەوێ دۆزراوەتەوە، بەڵام میلاد ئەمڕۆ ڕۆشتووەتە ئەوێ و لەوێ لە شوێنی ڕووداوەکەوە ئەز لایڤی بۆ ئێمە کردووە و باس لەوە ئەکا کە ئەم کەللەسەرە هی شوێنێکی شوێنەوارییە ئەمە شوێنێکی کۆنە و ئەم کەللەسەر و ئێسکانە کە دۆزراوەتەوە ئاسەوارن و ئەم شوێنە بۆ ئەو بۆ شوێنێکی گەشتیاری دانراوە ئەمڕۆ دوێنێ کاتی کارکردن بۆ بۆ ئەو کارە بەڵام کە ئەم ئاساوارانیان دۆزیوەتەوە کارەکەیان ڕاگرتووە و دەڵێن هەتا کنە و پشکنین بۆ شوێنەکە نەکرێتوانە ناتوانرێت دەست بکرێتەوە بە ئیشکردن لەوێ بەڵام بەڵام ئەوەیە کە لە ئێستا حکومت ئەو پارەی نییە کە بتوانن کنە و پشکنین بکرێ بۆیە کارەکان ڕاگیراوە ئێستا ببورە دوو ئەوەی کە بەڕێوەبەری شوێنەواری. گەرمیان بە ئێمەی ڕاگەیان یعنی ئەویان پێ ناخۆش بوو کە وا ڕاگەیەنرابوو وا بڵاوکرابووەوە کە ئەو کەللە سەر و ئێسکەی دۆزراوەتەوە، باسی لەوە کرد ئێسکەکەش ئێسکی ڕانی کەسێکە وا باسکرابوو کە ڕەنگە مێژۆکەی کۆن نەبێ و لەویا تەرمەکە فڕێدرابێ بەس ئێمە نەبووەتە کەلتور لە لای ئێمە تاوەکو ئێستەیش کە گەڕان و پشکنین و کرەمان کردووە هیچمان نەدۆزێتە کە تەرمێ فڕێدرابێ ئەمە ئاسەوارێکە لەو شوێنە دۆزراوەتەوە ناچار ئەو پرۆژەیەشیان ڕاگرتووە کە تاوەکو بۆیان دروستی بکەن ڕایان گرتووە تاوەکو پشکنینی خۆیان دەکەن بزانن لەوێ پێشتر گۆزەیشیان دۆزی بوو چیترە دۆزنەوە بەرحاڵ لە گەرمیان شوێنەوار زۆر زۆرە باسی گەرمیان و کەلاری تر خۆیەتی جوانە تۆ اختصاصت لە ترامپا هەیە باش باوی ئەم دوو ڕۆژە و جەوی گەرمی ئەم دوو ڕۆژە ترامپە بە تایبەتی ئەمڕۆ جا با من باسی کەم بۆ بینەران چی ڕوویداوە تا ئێستا کاردانەوەکان لەسەر بەزمەکەی دوێنێ شەوی دۆناڵد ترەمپ و زیلینسکی سەرۆکی ئەمریکا سەرۆکی ئۆکرانیا بەردەوامی هەیە یعنی ئەوەی کە ڕوویدا لە ماوەی دەستبەکاربوونی دۆناڵد ترەمپ چەند سەرۆکێک ڕۆشتونەتە کۆشکی سپی کاردانەوەی جیاوازی لێکەوتوتەوە بەڵام ئەمەی دوێنێ ئەوەی لە وێنەکانە دەیبینن دەمەتەقێی نێوان زیلینسکی و دۆناڵد ترەمپی سەرۆکی ئەمریکایە کە کاردانەوەی بە بەرچاوی میدیاکانی جیهانەوە لێکەوتەوە دەنگیان بەسەر یەکدا بەرز دەکردەوە لە هۆڵی ئۆڤاڵی کۆشکی سپی حتمما دۆناڵد ترەمپ جێگرەکەشی لەگەڵیا بوو ئەویش ئێستا ئەو دقەیە قسە لەسەر لەگەڵ جێگرەکەی دۆناڵد ترەمپدا دەکات. ینی جگە لەوەی کە دۆناڵد ترەمپ زۆر دابەزیە سەر زیلینسکی یا باسی لەوە کرد کە تۆ دەبێت ئەم جەنگە لەگەڵ رووسیا ڕابگری و کارتەکانت سوتاوە کارتت بەدەستەوە نەماوە دەبێت ئاگربەست ڕابگەێنی خەڵکەکەت ڕاستە خەڵکی زیرەکن و خەڵکی یعنی چاونەترسن بەڵام بەمە خەڵکەکەت لە ناو دەبەی خاکەکەت لە ناو دەبەی بۆیە کاتیەوە هاتووە کە دەبێ ئاگربەست ڕابگەیەنی و باسی لەوە کرد حتا باسی سەرۆکانی پێشتری ئەمریکای کرد ئۆباما و بایدن کە ئەوان هیچیان بۆ ئێوە نەکردووە بەڵام من هاتم موشکی دوورمەودان پێدان ینی موشکی گەورەم پێدان بەرامبەر بە رووسیا شەڕی پێ بکەن ئێستا کاتی ئاواتوە ئاگر بەست ڕابگەێنن زیلینسکی لەما وەڵامی پێ نییە جارێ و لەگەڵ ئەوان نییە کە ئاگر بەس ڕابگەێنێ بەڵام وا دیارە بە پێم فشارانە بێ دەبێت ئاگر بەس ڕابگەێن با باسی دوای ڕووداوەکەتان لێ بۆ بکەم و کاردانەوەکانی پاش ڕووداوەکە کە ڕوویان داوە نەریت وابوو یعنی وایشە کە دوای کۆبوونەوەی هەر سەرۆکێک یان هەر وەفدێک دەچێتە لای دۆناڵد ترەمپ لە کۆشکی سپی کۆ دەبێتەوە، دوایی وەفدەکە کۆبوونەوەیەکی ترەکەن و نان و خوانێکی گەورە ڕێک دەخرێت هەموویان پێکەوە نان دەخۆن بەڵام لە شانسی زیلینسکیە ئەم دەمەقاڵە دروست بوو بە وەفدەکەیان وتبوو بەخوا نانەکە حازرە بەڵام نایخۆن و فەرموون بەڕێی خۆتانە بچنە دەرەوە. کەناڵی CNN دوای ئەو دەمەقاڵەیە بڵاوی کردەوە کە لە کۆشکی سپی خواردن حازر بووە بەڵام کەسێک هاتووە بە وەفدەکەی زیلینسکی وتووە ئێوە ئێستا دەتوانن تەشریف بەرنە دەرەوە و خوا حافیستان بێ. بەشێک لە میدیاکانی جیهان بە گاڵتەجاڕیەوە باسی ئەم دەمەقاڵێ و یا ئەم جۆرە دەرکەوتنەی نێوان زیلینسکی و دۆناڵد ترەمپیان کرد باسیان لەوە دەکرد کە ئەمە نمایشی نێوان کەسێکی بازرگان و ئەکتەرێکی کۆمیدی بووە بۆ خۆتان دەزانن کە دۆناڵد ترەمپ کەسێکی بازرگان بووە و پێشتریش بەرنامەی تەلەفیزیۆنی هەبووە و زیلینسکی سەرۆکی ئۆکرانیاش ئەکتەری کۆمیدی بووە لە چەندین فیلمە بەشداریان کردووە لە شێوازی جوڵاندنی دەستیان و ئەو قسانەی کە ڕووبەڕوو یەکیانە کرد جگە لەوەی کە جدیاتی نێوان دوو وڵات بووە لەسەر پرسێکی گرنگی شەڕ قسەیان دەکرد هەم لە نمایشێکیش دەچوو وەک چۆن لە میدیاکانەوە باس دەکرێت سایتی فرانس 24یش نووسیوێتی هەردوو سەرۆک ئەکتەر و ئەستێرەی تەلەڤزیۆنین، بۆیە ئەمە وا دەردەکەوێت کە ویستبێتیان لەو دانیشتنەدا زیاتر نمایش بکەن و سەرنج بۆ خۆیان ڕابکێشن. نیویۆرک تایمزیش نووسیوێتی سەرۆکانی جیهان هەزار جار بیر دەکەنەوە پێشەوەی لەگەڵ دۆناڵد ترەمپا چی ئەرکێکی قورسیان بۆ دروست بووە چاوان ینی دەڵێت سەرۆکانی جیهان کە مەوعیدیان لەگەڵ دۆناڵد ترەمپدا دەبێت لەگەڵی کۆبنەوە هەزار جار بیر دەکەنەوە بێت چی قسە بکات چۆن هەڵسوکەوتیان لەگەڵ بکات چۆن بەرامبەریان دەنگ بەرز بکاتەوە و دەیلی میرەری بەریتانیاش ئەوەی دەڵێت ئەوەی ترەمپ دەیکات بێڕێزیە ئەمە نەک دەیلی میرەر چەند شوێنێکی تریش ئاماژەیان بۆ کردبوو ئەوەی کە بەرامبەر زیلینسکی کە ئێستا لەم دۆخەیە وڵاتەکەی لە شەڕایە و پێشتر ئەمریکا زۆر هاوکاری کردووە لە ڕووی معنەوی و لۆجستی و لە ڕووی سەربازیشەوە ئێستا بێڕێزیە بەرامبەر بە زیلینسکی دەیکات لە بەردەم چاوی کامێراکان. لۆفیگارۆی فەرەنسیش دەڵێت ئەمە دەبێتە سەرەتای لەیەکدابڕانی ئەمریکا و ئەوروپا. حتمما دۆناڵد ترەمپ پێشتریش ینی ڕێی جیاوازی هەبووە لەسەر وڵاتانی ئەوروپا بۆیە ئەمە ینی وا باز دەکرێت کە دەرگایەک بێت جیاوازتر بەرامبەر ئەوروپا بیر بکاتەوە. هاتنی دۆناڵد ترەمپ ئەم دەرکەوتنانەشی تیا بێت چاوان لەگەڵ سەرۆکی وڵاتانە ئەم شێوازە قسەکردنەی دۆناڵد ترەمپیش تیا بێ بەڵام لە هەمووی مهمتر چکە لە دراوە ئەلیکترۆنیەکان کە زۆر پەرش و بڵاو بۆ بەشێکی بەرز بۆتەوە بەشێکی نزم بۆتەوە بتکۆین زۆر زۆر بەرز بۆتەوە زێڕ و زیو و دۆلاریش ئۆقرەی بە خۆیەوە ناگرێت لە سەردەمی ئەم دۆناڵد ترەمپەیە. ڕۆژێ بەرزە ڕۆژێ نزمە. ڕۆژێ بەرزە ڕۆژێ نزمە. جا من ئەمەوێ ئاماژە بە نرخی زێڕ بکەم لە لای خۆمانیش یانی کاریگەریەکەی دروست بووە بۆ ئەمڕۆ زێڕەوە دوو ڕۆژە بە تایبەت دوو ڕۆژە بۆ سێ ڕۆژە بەردەوام دابەزینی بەخۆیەوە بینیوە ئەگەر تەماشای ئەمە بکەم ینی ئەوەی کە نرخی ئەمڕۆیە نرخی یەک مسقاڵ زێری عیارە 24 بەڵێ لە بازارەکان بە 685 هزار دینار مسقاڵی زێری عیارە 22 بە 628 بووە 21 عیارە 21 ئەمە زۆر بەکارێنێ لە ناو خەڵکا و بازاری زۆر زۆر گەرمە 600 هزار دینار بووە بەڵام چوارشەممە چوارشەمەی ڕابردوو یعنی واتە لە ماوەی دوو ڕۆژ بۆ سێ ڕۆژە 20 هزاری لێ بۆتەوە ئێستا بە 600 هزار دینار مامەڵەی پێوە دەکرێت و عیارە هەژدەیش بە 515 دینار نرخی زێڕ ئەوەی کە خوێندنەوەی بۆ کرێ ینی جێگیرەکەی وا نامێنێتەوە ینی بەو نزمیە بەرزەکان نزمەکە ئەوانە گیریان خواردۆ نازانن بیکڕن نەیکڕن ژنەکە بێنن نەهێنن جاوە وری بڵێ نرخەکان لەسەر شاشەکە دیارە عیارە 24 بە چەند عیارە 22 21 و 18 ئێوە دەتوانن تەماشای بکەن ئەمە نرخی ئەمڕۆی زێڕە لە جیهانە جا ئەوە وریامان هەیە یەکێکە لە سەرنووسەرەکان 964 زوو زوو هەواڵ لەسەر درا و زێڕ و دیسکی ئابووری زۆر باش بەڕێوە دەبات باس لەوە کە ئەو خۆشی تازە پرۆسی زەواجی پێکێنابووی وت منیش هەر لەم کاتا پێکم هێناوە زوو زوو ئامۆژگاری زاواکان دەکا بەڵام دەڵێ حلیشیان نییە هەرەبێ بیکەن. جا ئەو کاتێک کە وریا ئەو کاری کرد ئەو زەواجی کرد ئاڵتون زۆر زۆر بەرزتر بوو جا هەموو ڕۆژێ خەریکی ئەوەیە بزانێت هەر مسقالە چەند زەرەری کردووە. ڕێک ئەوەیە فەقیرە ئەمە بۆ زێڕ بۆ دۆلاریش چەند ڕۆژێکە وەڵام ماوەیەکی زۆرە نەگەشتۆتە ئەم حەدێکی ئێستا دابەزیوە ئەمڕۆ هاتە خوار 148 هەزار دیناریش بەهای دیناری عێراقی بەرامبەر بە دۆلار بەرز بۆتەوە، بەڵام ئەوانەی کە شارەزای دراون ڕێنمایی ئەو کەسانە دەکەن کە یەکسەر نەچن مەبلەغێکی زۆر بگۆڕنەوە لە دۆلارەوە بۆ دینار و لە دینارەوە بۆ دۆلار چاوەڕێ بکەن چونکە دۆخەکە تۆزێ ناسەقامگیرە لە ڕووی دراوەوە بۆیە ئەم دابەزینەیش ڕەنگە کاتی بێ من هەر دوێنێ بوو قسەم لەگەڵ بازاڕی دراوی هەولێرا کرد کە باسی لەوە کرد کە بەشێکی پەیوەندی بە خستنە بازاڕی دۆلارەوەیە لەلایەن بانکی ناوەندی عێراقەوە کە 250 بۆ 260 میلیۆن دۆلارە خات بەشێکی کەمی کە 15 بۆ 20 میلیۆن دۆلارە بە کاشە ئەمە بەندێکی پەیوەندی بەوە هەیە و بەشێکیشی چاوان پەیوەندی بەوە هەیە باسییان لەوە کرد کە بازرگانان ئێستا بە دۆلار کاڵاکانیان دەفرۆشنە بازار بەڵام بە دۆلار چۆن بە نرخی 130 هزار دینار دەیفرۆشن ئەمەش کاریگەری کردۆتە سەر ئەوەی کە بەهای دۆلار بەرامبەر بە دیناری عێراقی دابەزێت. سازان کاڵم خاڵی هاو بەشی بینی دیلان و توانا ئەوەیە کە هیچ قسە ناکەن یەک چارەکە من بەزواکە قسە بکەی مەجالی بەرامبەرەکەت بێ تاو زۆر باشە سەری من قسە بکەم بەڵێ بەڵێ فەرموو باش توانا وەکە زانین کە بازرگانەکان و خاوەن دوکان و فرۆشیارەکان ڕۆژانە خەریکی ساخکردنەوەی بەرهەمەکانیانن بەڵام مانگی ڕەمەزان بە هەلە قۆزنەوەکە بەداخەوە هەنێک لەو فرۆشیارانە کە شتە ماوە بەسەر چوەکانیان ئەو کاڵانی کە ماوەیان بەسەر چۆن نافرۆشتن لە ڕەمەزانە لە بەرەوەی خەڵک زیاتر خواخوایەتی شتی زیاتر بکڕێ و هەڵپەی شتی زیاتر ئەکات ئەوانیش ئەیانەوێت بەرهەمەکانیان ساخ بکەنەوە بەڵام بەڕێوبەری گشتی بازرگانی هەرێم هۆشداریەکی بڵاو کردوتەوە تێیدا داوا لە هاوڵاتیانەکات لە هەر شوێنێک لە هەر جێگایەک ئێوە کە بینیتان مادەیەک مەوادێکی ماوە بەسەرچوو هەیە دەتوانن ڕاستەوخۆ پەیوەندی بکەن. و ناو و شوێنی کەسەکە بڵێن و ئەمانیش ناو و شوێنی کەسەکان بڵاوەکەنەوە ئەوانەی کە مەوادی ماوە بەسەر چوو بەسەر خەڵکا ساغ دەخەنەوە لە بازارەکاندا دەیفرۆشن و لە هەموو پارێزگاکان و لە هەموو ناوچەکان ژمارەیان داناوە ئێوە ئەتوانن پەیوەندی بەو ژمارانەوە بکەن ژمارەکانیش لە ماڵپەڕی 964 و لە سۆشیال میدیای 964 هەیە دەتوانن بڕۆنە ئەوێ و ژمارەکان ببینن لە هەر شوێنێک بن ژمارەی ئەو ناوچەی خۆتان ڕەحمیان پێ نەکەن. نەوەڵڵا ئەوان بۆ ڕەحم بە ئێوە ناکەن ئێوە بۆ ڕەحمیان پێ بکەن. وەڵا مادام لیژنە هەیە و چاودێری بازاڕ دەکات بۆیە ڕەحمیان پێ نەکەن هەر شوێنێک زانیتان نرخەکەی زیاد لە حەد بەهۆی ڕەمەزانەوە بەرز کردوێتەوە مەوادی خراپی هەیە بە ژمارە تەلەفۆنەکانی خۆیان پەیوەندیان پێوە بکەن و ئاگاداریان بکەنەوە ناونشانی تەواویان دەرێ ئەوان دەگەنە سەریان. ئەوەی کە لە سەرەتاوە باسم کرد لەسەر ئەپی قەرار کە هەموو ڕۆژێک ڕاپرسی و دێڕێک دادەنێت تۆ دەتوانیت لەسەری ڕێی خۆت بە ئەنواع شێوە دەرببڕی ئێستا من حەزەکەم چاوان ئەنجامەکەیتان پێ بڵێت هی ئەو کێشەی کورد بە چەک چارەسەر ناکرێت بزانم خەڵک چۆن قسە و دەنگی داوە لەسەر ئەو بابەتی قەرار. توانا تۆ قەت لە قەرار دەنگەیت؟ من ڕۆژانە خەریکم. خۆشە زۆر زۆر و بە جگە لەوەش ئاگدار دەکاتەوە ینی لەو ڕووداوانەی کە ڕوویان داوە نەتیجەکان دەردەکەوێت ئێستا چاوان تۆ نەتیجەکان زۆر باشە ئێمە لە ئاپی قەرار توانا پێنج شتمان هەیە کە دەتوانین دەنگی پێبیت ئەویش زۆر تەواوە تەواوە بێلایەنە وانە زۆر وانە و تۆ بە دڵی خۆت ئەو بابەتێک کە بۆ دانراوە هەڵیە بژێرەی وەکو توانا ئاماژەی پێدر ئاماژەی پێدا بابەتێکمان هەیە لەسەروی توانا ئاماژەی پێدا کێشەی کورد بە چەک چارەسەر ناکرێت و ئێستا نەتیجەکان لەسەر شاشە هەیە ئێوە ئەتوانن بیبینن ئێوە دەتوانن بیبینن و ئەنجامەکان ببینن ئەوانەی کە دەنگیان داوە زۆر تەواوە 30% ببورن تۆزە چاوم کزە 34 point 29 تەواوە 18 point 57 بێلایەنە 9 point 52 وانە 17 point 14 زۆر وای نییە 20 point 48 ئێستش درەنگ نەبووە دیسان دەتوانن بڕۆن ئەگەر ئاپەکەتان دانەبەزاندووە ئاپەکە دابەزێنن خۆتان تۆمار بکەن لە ناوی و دەتوانن لەسەر هەر بابەتێک کە دادەنرێت ئێوە دەنگی خۆتان بدەن. ئەمە ڕاپرسیکی زۆر گرنگە یانی سەوەی کە من تێبینیم کرد تۆ خوێنتەوە زۆر تەواوە یعنی هەمووی 30% و قسوور دەنگی بەوە داوە ینی لە بە چەک چارەسەر ناکرێت ئەمە خەڵک خۆی دەتوانێت دەنگی خۆی بدات. چاوان ئەمە زۆرێک بوو لەو بابەتانەی کە گەرم بوون لە سۆشیال میدیا لە 964ەوە ورژێنران و بەشێکی ڕێنمایی بوو بۆ هاوڵاتیان بەشێکی ئەوە بوو کە ڕووداو بوون و ڕوویاندا بوو ئێمە خستمانە ڕوو شەوانە کاتژمێر نۆ لەگەڵ چاوانە ئاوا شەنوکەوی هەرچی بابەتە ئەیکەین لە هەرچی شوێنی کوردستانەوەیە ئەوەی ڕووداو بێ ڕوویدابێ ئێمە گفتوگۆی دەکەین و بۆ ئێوەی دەخەینە ڕوو. توانا نەک تەنها ڕووداوەکان و هەواڵەکان بەڵکو لە 964 بۆ مانگی ڕەمەزان ئامادەکاری زۆر باش کراوە پرۆگرامی زۆر بە چێژ و زۆر تایبەت و زۆر خۆش ئەتوان کە چێژی لێ ببینن بێجگە لەوەی کە تەنها ڕوودا و هەواڵەکان بێ بەرنامەی زۆر زۆر تایبەتمان بۆ ئامادەکردوون هەمیشە چاوتان لەسەر 964 بێ ئێستا بڕۆن جەوی خۆش ببینن بامتان بەدەمی شەکانمانەوە بە هیوای ڕۆژێکی باش بۆ هەمووتان بۆ هەمووتان.